پاش اوی رجب طیب اردوغان سرک وزیری ترکیه پروژه ریفورمی را گیان وگده گوتره او ریفورمانه به مبستی توکمه کردنو برو پیش بردنی پروسه اشتیه لگل یخی بوانی کرده لترکیه ده بلام لین کردیه کن و سیاست مدارانی کرد لترکیه ده و چالاکوانه نیش هنده به کشهی چی گوره نای بینن که بلن کر آسانیه چی تواوده که و چار سر کردنی دوزی کرد لترکیه ده بدوی خوی داده هنه. بلام لهمان دا کاد دا حکومتی هرمی کردستانی عراق پیشوازی لو ریفورمانه کردوه کسرک وزیری ترکیه رای گیاندو و دشلن اما هنگاوی چی گنجاوه با آراستی چاره سر کردنی دوزی کرد لترکیه دا. جا عزیزانم ام جور جیوازی لروانین دا برانبر بم دوسیه با چی حتو تا آراوه با ولامی ام پرسیاره راستو خو ایسته لری سکایپه و همن میرانی پسپور ریکارو باری سیاسی ترکیه للندن و لگل منده که که من سپاسی اماده بونده کم سپاس با جنابش که برم که که من با یکم پرسیار با دست پیب کین او جیوازی با دروز با لنوان روانی نکن دا بابلین کرد لترکیه بشیوه یک در روانه او پروژهی رجب طیب اردوغان بلام سرکدایتی سیاسی کرد یا حکومتی هرمی کردستانی عراق بشیوه یکی تر حکومتی هرمی کردستان دلی پروژهی چی زور باشه با چاره سر کردن بلام سیاست مدارانی کرد لترکیه دا دلین بس نیه با اوی که چارسری چشه کرد بدوی خوی دا بینه لراستی اگر بشوی چی بیلانانا سیری او پاکیج اپ کن که بناوی پاکیج دیموکراتیزیشن لا سی سپتمبر را گندرا دبینین چندی خالی پوزیتیو لپناوی کرانوی زیادری دیموکراسی لترشیا لخو گرتوها ام جیوازی که جناب شید باسی دکی هو کارکی اوه که حرمی کردستان وکولاین چی سر بخو سیدی باوته که دکا او گورن کاریانی پاکجکا لحق بیدایا حرمی کردستان لچوارچوی چی فراوان و سیدی دکا بلام سیاست مدارانی کرد لباکوری کردستان وکو هزه چی رکابر یعن وکو اپوزیسیون مامل لگل ام پاکجه دکن خود دزانی لپروسی دیموکراسیا همو او هنگاوانی پارتی فرمان روا دیدا بیگو من للاین نیارکانی و سرنز دخلیت سرکمو کرکانی لپینا اوی نتوانی دنجی رکابرکانی با خوی چیش بکا دنام لطوارتی و گشتکی او خالانی لنی او پاک جهه و کباسم کل اگر بشیوی چی بلاین آنسی دیب کی خالی پوزیتیون و لزور بوار دا دکری لقازانزی کرانوی زیادر بروی کرد لری کرانوی زیاتر با کرد که بتوانی پرکزی مفصی از کانی خوی بکا ده تو اندرس و دیگه ورم چیره بله بلام که اگه من لکات یک ده بدپا لناو ترکیه و پککا لقندیل و هر و هل اوروپا شوا که تک نگران یکانی خوی اندخن رو برم بربم پاکیجی اردوغان که رای گیند و بور ریفورم کردن لسیستمی ترکیه ده یعنی اوام هم پیداله که لعنی سرکی چشکه که کردکانی ترکیه خوی اندن لگلی دانین اکواتا چاره سر لکو داده بیا لراسیه و کوباسم کرد چون که پروسکه پیوندی با راچشانی سرنزی خلک و راچشانی دنج خلک و هیا لبیر معنی چه که رکابری سرچی اک پارتی لباکوری کردستان یعنی لو نوچانی که زورینه کردن بده پیا و رکابری سرچی بده پر لو نوچانه دیسان اک پارتی هیا لبرو او پروژانی که اک پارتی که هندک زار لترسی او دیواره میجویی لبران بردوزی کرد هاتو تکای و نتواندری نایو کردی تیدا بهندری بگو من دکویت بردم نشتری رخنکانی بده پاوا چون که بده با پیوایا اک پارتی لرگی او پروژانه و که بناوی دیموکراتیزیشن و دی که مبز لی راچشانی دنجی او دنگانه که لحال بجاردنه لوکالی و حال بجاردنه گشتکان ده با نونرانی کردیم با بده بده دره لبرو و چون که راستو خوش باسی لپروسه اشتی تدانیا و راستو خوش باسی لو دا خوازیانه نکردوه که کرد وکو پیش مرزی سرکوتینی پروسه اشتی و پروسه ای که ماوی که لنیوان حکومتی ترکیه و قندیل و ربری دزجیر کروی پککا لامرالی بر رو دسته چون که راستو خوش باسی او بابتانی تدانیا اوان پیانوه لعاستی تموحاتی اوانیه لعاستی دا خوازی و
چاوەڕوانی کانی ئەواندانە. کاک من جناب دا ماجە بە مەسلەیەکی زۆر گرنگ دەکەی، ئەویش مەسلەی هەڵبژاردن و بەدەستهێنانی متمانەی خەڵکە. کۆمەلگای کوردی لە تورکیادا گوێ لە کامیان زیاتر دەگرێت، لە ئاک پارتی یا لە بەدەپە؟ ئەمە بە گوێرەی ناوچەیە هەڵبەت، و تا ڕادەیەك زۆرێک لە دابەشبوون هەیە. بەشێکی باشی دەنگدەری کورد پشتگیری لە بەدەپە دەکەن، و بەشێکی دیاریش پشتگیری لە ئاک پارتی دەکەن. لەبەرەوە ململانیەکان بەڕاستی ململانەی سیاسین و بەسراونەتەوە بەو ئەکتیڤیەتەی کە بەبەردەوامی لە پرۆسەی دیموکراسی ئاهێن لە نێو سیستمی دیموکراسی لە نێو حیزبە سیاسیەکاندا. لەبەر ئەوە ناکرێت بۆ نمونە بڵێن کام حیزبیان زیاتر پشتگیری دەکرێت. جۆرێک لە دابەشبوون هەیە لە شەقامی باکووری کوردستان دەربارەی پشتگیریکردن لە هەرێک لەو دوو حیزبەی ناومەهێنان. بەڵێ، کاکێ من دوا پرسیارم، خۆت وەکو چاودێریکی کاروباری سیاسی تورکیا چی دەبینی لەم پرۆژەی ئەردۆغاندا؟ ڕاست و دروست ئایا پرۆژەیەکە بۆ چارەسەرکردنی کێشەی کورد لە ڕێی ئەو ڕیفۆرمانەوە کە باسی کردووە، یاخود مەبەستەکە تەنها بەکارهێنانیەتی بۆ هەڵبژاردنەکانی ساڵی 2014ی تورکیا؟ ڕاستیە بەڕێز ئەردۆغان خۆشی باسی لەوە نەکردووە کە ئەو پرۆژەیە بۆ چارەسەرکردنی پرسی کوردە. ئەوە ناوی لە ناوە دیموکراتیزیشن پاکیج، پاکیجەکانی بە دیموکراسی بوون، پاکیجەکانی کرانەوەی زیاتر بەڕووی نۆرمەکانی دنیا، بەڕووی ئەو نۆرمانەی لە یەکێتی ئەوروپا و وڵاتانی پێشکەوتووی دنیایە لە بواری دیموکراتیزیشنە ڕێزیان لێ دەگیرێ. لەبەرەوە ئێمەش ناوێت چاوەڕوانی ئەوە بکەین کە بەم پاکیجە چارەسەری پرسی کورد دەکرێت. بەڵام لەبیرمان نەچێت کۆمەڵێک شتی گرنگی بۆ کورتێدایە، مەسەلەی هەڵگرتنی قەدەغەیی لەسەر بەکارهێنانی ئەو سێ پی تێی لە زمانی کوردیا هەیە و لە دۆکمێنتە ڕەسمیەکانی تورکیا ڕێگریان لێ مەسەلەی یاسای هەڵبژاردن کەمپ مەسەلەی یاسای هەڵبژاردن کە ئەو پێشمەرجەی دانرابوو سەتا دەکردنەوەی بۆ سەتا پێنج، مەسەلەی ئەو پێدانی پاڵپشتی دارایی بۆ حیزبە سیاسیەکان لە حەوتەوە بکرێت بۆ سێ، و مەسەلەی بەکارهێنانی زمانی دیکە، نەیگوتووە زمانی کوردی، دەڵێ ڕێگە دەدرێکە زمانی دیکە لە کەمپینی هەڵبژاردن بەکاربێنێت. ئەمانە هەڵبەدەم هەموو پێشکەوتنی گرنگن، و ئەمە لە مێژووی 70 ساڵی ڕابردووی کۆماری تورکیایە شتی زۆر گرنگن، و کورد دەتوانێت قازانجی گەورەیان لێ بکا. باسم کرد ئەگەر بێلایەنانە سەری بکەی ئیجابیاتی زۆری تێدایە، بەڵام دیسان لە ئاستی داخوازەکانی پارتە کوردیەکان و لە ئاستی قۆناغەکانیە بۆ تێپەڕاندنیان بۆ چالاکردنی زیاتری پرۆسەی ئاشتی لە تورکیا. کاکێ من زۆر سوپاسی ئامادەبوونت دەکەم لەم بەرنامەیەدا. سوپاس بۆ جەنابت کاکە. بەڵام.